It's quite important, yes. Speak Arabic in Iraqi. Wasn't it Egyptian? Egyptian is way much easier, you know? Iraqi is standard. Really? Yeah, for But I writing. don't. مصعب يعني. Hello there, peace upon you. My name is Alan Muhammad. I'm from Hajiawa. I reside there as well. I study here in Rania in University of Raparin. وەکو پێشەکی خۆم ناسان، ناوم ئالان محەممەدە. ویستم باسی ئەوە بکەم کە پرسیارەکە لێم کراوە چەند زمان دەزانی. ئەوە زمانەی دەشیان زانم بە دڵنیاوی زمانی کوردی کە زمانی دایکی خۆمە و شانازی پێ دەکەم. زمانی دووەمیش کە دووەم زمان فێری بووم لە تەمەنێکی بچووکەوە زمانی عەرەبی بوو و سێم زمانی کە فێری بووم ئینگلیزی بوو، لە دواییشەوە فارسی کە شتێک کەمتر لە چاو زمانەکانی کە من خیلی خوب نیست. فهمیدنم خوب خوبتره از حرف بزنم. باید تلاش کنی. تلاش میکنم. میخواد فارسی صحبت. Yeah. ولی فارسیم خیلی مثالی نیست. خوبه ولی فهمیدنم خوب. هەرچەندە لە کۆمەلگایەکدا گەورە بووم کە زۆرینەی ئەندامانی و کۆمەلگا خوێنەر نینە، بەڵام باوکم یەک بۆ لەو کەمینانەی کە بەڕاستی دەستیان کردو بە خوێندنەوە و چێژیان لە خوێندنەوە وەرگیراوە. هەر لە تەمەنێکی بچووکەوە دەستی کردووە بخوێندنەوە. چەندین کتێبی کڕەوە، چەندین بەشداری هەبووە لە ڕۆژنامە و گۆڤارەکانی سەردەمی کۆندا، سەردەمی باسە. لەو کاتەوەش تاکو ئێستا نزیکەی 30 بۆ 40 ساڵە بەردەوامە لە خوێندنەوە. بە دڵنیایی کاریگەری ئەوم لەسەر بووە. English is better. يمكن أن نتحدث بالعربية كيفما شئ، لكن لا نتكلم باللهجة العراقية. دەبینین ئەو دوو کتێبی بەدەستمەوە، یەکێکیان ڕۆمانێکە، ڕۆمانێکی ئیتالیە لە عەرەبیە وەرمگێڕاوە بە ناوی لا أخاف، أنا لا أخاف، واتە ناترسم. خودی ڕۆمانەکە ئیتالیە بەڵام وەرگێڕاوە بۆ عەرەبی، منیش لە عەرەبیەوە وەرمگێڕاوە چونکە یەک لە زمانێکی دانزانم تێگەشتنێکی باشم بۆ هەیە زمانی عەرەبیە و پێویستم زانی ئەم ڕۆمانە وەرگێڕم چونکە بەڕاستی سوودێکی زۆرم لێبینی و هەمیشە ستایشی دەکەم چونکە یەک لەو ڕۆمانە کە وات لێ دەکا گەڕێتەوە سەردەمی منداڵی و چێژەکانی ببینی. کتێبی دووەمیش کتێبی دووەم وەرگێڕانیە بەڵکو کتێبی خۆمە بە ناوی سێبەرە نادیارەکانەوە. کۆمەڵە کورتە چیرۆکن بە درێژایی ساڵی ڕابردوو نووسی من بە یارمەتی کاک شاڵاو کە بەڕاستی زۆر یارمەتی دام لە چاپکردنی ئەو جۆرە کتێبانە، سوپاسی دەکەم. و ناوەڕۆکی دیاریکراوی لەبەر کۆمەڵە کورتە چیرۆکن، هەر چیرۆکە و شتێکی جیاوازە. Inside the noun phrase, okay? It's inside. We have no determiners. We have three determiners. What are intensifiers? لەبەر زانکۆ کەسانی ئەکادیمی تێدان، چ جا مامۆستا بن یان قوتابی بن، پێویستە لە ئاستی ئەوان دابین پەرە بە خۆمان بدەین و منیش هەمیشە بەردەوام و لە پەرەپێدان بخۆم بۆی بتوانم بگەمەوە ئاستی ئەوان، ئینشاءڵڵا باشتر یان هەر بەلاینکەوە بگەمە بە ئاستی ئەوان بۆی بتوانم گفتوگویان لەگەڵ بکەم، مناقەشەمان لە نێواندا هەبێ، جۆرە چالاکیەک لێناماندا هەبێ بە ئەو زمانی کە ئێستا تێداین و زمانەکەی دەخوێنین. How are you at the exams, guys? Were you good? Yes, of course, quite good. They're quite easy. Really? Yes. بە بڕوایەک تاوان بۆ قسەیە کە دەڵێ مرۆڤ دەرەنجامی ژینگەی دەوروبەریەتی. ئەم قسەیەش بۆ هەر تاکیشکی کۆمەلگا ڕاستە، جا هەر جۆرە کۆمەلگایەک بێ، چ ڕۆژاوای بێ چ ڕۆژهەڵاتی بێ، ئەم قسەیە هەمیشە ڕاستە. بەڵام تاکو چەند لە کۆتی ئەو ژینگەیە دەردەچی ئەوان بۆ مرۆڤەکە دەگەڕێتەوە، جا چ جای بە لانی خراپەدا بێت چ لای بە لانی چاکەدا بێت. سپاس بۆخوا ئەو کاریگەری لەسەرم بووە لەلایەن ماڵەوە، بەڕاستی کاریگەریی باش بووە. باوکم کاریگەری زۆر باشی لەسەر من هەبووە، ئەوش کە هەر لە تەمەنی منداڵیەوە چەند کتێبی پێ بەخشیم بۆی بیان خوێنمەوە وەک تاکو ئێستاش بەهۆی ئەویەوە من بەردەوامم. مامۆستا ئالان کوڕی خۆش بوو، بەڵام یەکێک لە گەنجە هەر بەهرەمەندەکان، هەر سەرەتاکانی دەرکەوتنی ئەو خولیای تێدا دەرکەوت. کابرا خولیایەکی زۆر گەورەی خوێندنەوەی هەبوو، کاری تەرجومانی، کاری وەرگێڕان و شتانەی هەبووە. هەمیشە بۆ خۆشم لە پشتی بووم بەڕاستی، یانی بۆ خۆم ئەو مەجالێک کە تا ئێستا نەمتوانی، پرۆژەیەک هەبووە لە مێشکمدا، پرۆژەی فکری و بێ هەر شتێک بێ کە من نەمتوانی بێتەوەم کرد، بۆ ئەوم بەجێهێشتووە، هیوادارم ئەو تەواوی کە. داکم زۆر جار پێی دەکوتم، دەیگوو محەمەدی کوڕم هەتا ئێستاش لەگەڵ قەڵەم و دەفتەرا گەورە بووە، بەڵام ئێستا ئالانی کوڕم قەڵەم و دەفتەرەکەشی تێپەڕاندن و تۆ مەجالێکی زۆر گەورەی بۆ خۆی داگرتووە، دەستی خۆش بێ، شانازیشی پێوە دەکەم. ئەگەر نەبێتە موبالەغە من هەموو ڕۆژێ هیچ ڕۆژێک لە 50 لاپەڕیم کەمتر نەخوێندێتەوە. ئەو مەسەلە ئەوەش نییە کە بڵێم بیفرۆشمەوە یان تەرجەمەی کەم و خەڵکێک چاو لێم بکەن. کاتی خۆی سەربازێکی فەڕەنسی هەبوو وتی هەر دەیەوێ بمبە سەرۆک. مەبەستم لە وازنەهێنانی ئینسانیە بۆ پڕۆژەیەک کە دەیەوێ بۆی بژی بۆ ئەوەی ئینسان زەرورە لە دنیادا بە پڕۆژەکان بژی نەک بۆی بمرێ. کۆتەوە ئامانج بۆ خۆم ئەوەیە کە بتوانم اختصاصم ئەدەب بێ، دەمەوێ ماستەر لەو بەشە تەواو بکەم ئینشاڵڵا بەرزتریش لەوەش. بۆیە وەکو ئاشکرا لەبەری حەزم بە خوێندنەوەی کتێب دێ، گوێگرتن لە کتێب بە هەمان شێوە حەز دەکەم. بوارەکەشم هەر هەمان شت بێ، دەمهەوێ ببمە مامۆستای ئەو جۆرە بەشانە، بەشە ئەدەبیەکان، جا چ دراما بێ، چ short story بێ، چ literature بە گشتی بێ، بەڵام زیاتر دڵم لەسەر novel ە کە دەمەوێت دەرسی novel بەمەوە لە داهاتوودا ان شاء اللە. ڕاستی من لە چاو ئەندامانی و کۆمەڵگا بە تایبەتی چینی گەنجان هیچ تایبەتمەندیەکم نیە، ئەوەی بە من دەکرێ بە ئێوەی گەنجیش دەکرێ، نەک تەنها ئێوەی گەنج بەڵکو بە هەموو کەسێک دەکرێ، تەنها شەونخۆنی خۆی دەوێ، بۆیە بەڵێ هەر کارێک کە سەرنجی خۆتان خستە پاڵی ئەوا دڵنیابە لە کۆتاییدا ئاکامێکی باشی دەبێت بەڵام بە پێی پلانێکی دیاری کراو.